ئێمە زۆر جار باسی ئەومان کردووە چۆن بتوانین لەم بارودۆخەی ئێستایە کە بەهۆی ئەم ڤایرۆسەوە لەوانەیە دوو لایەنە بێ هەم لایەنی جەستەیی و هەم لایەنی دەروونیش. لایەنە جەستەیەکەی ئەوەیە کە ئێمە بە شێوەیەکی باش هەموو ڕێنمایەکان جێبەجێ بکەین و خۆمان بپارێزین. لایەنە دەروونیەکەشی ئەوەیە کە ئێمە چۆن بتوانین ژیان بە هیواوە بەڕێ بکەین یانی هەمیشە ئومێدێکمان هەبێ بەڵێ بە هیوایەک تەبێ یانی چونکە سەحەر زۆر جار وات لێکا و باری دەروونیشت تێکەیات یانی زۆر جار ترسێکت لا دروست دەبێ کە لەوانەیە لە ناو خێزانەکەتا بە باشی مامەڵە نەکەی لە ناو کۆمەڵگای بە باشی مامەڵە نەکەی لە شوێنی کارەکەو بە باشی مامەڵە نەکەی هەمیشە قەلەقیت پێوە دیار بێ یانی ئەمە ئەمە واو لێکا کە هەمیشە بەردەوام باری دەروونیت بەرەو خراپ بوون بڕوا بەڵام دڵت بە ژیان خۆش نەبێ. ڕاستە بەڵام هەندێک کەسمان هەیە ئەزانێ ژیان بە هیواوە بەردەوامی پێ بە و هەمیشەش پزیشکە بەڕێزەکان باس لەوە ئەکەن هەمیشە ورە و هەبێت لەوانەیە مەناعەکی باشت هەبێت و بتوانیت ڕووبەڕووی ڤایرۆسەکە بیتەوە بۆیە ئێمە ئەمڕۆ وەکو لایەنە دەروونیەکەی قسەی لەسەر ئەکەین کە ئەمڕۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە زۆر بەڕێز کاک ستار باقی وەکو ماستەر لە کۆمەڵناسی دەروونیە لەوێ میوانە لەگەڵمان کاک ستار ئەگەر گوێبیستی منی سڵاو لێبێ و بەیانی باش. بەیانی باش و سڵاو لە ئێوەش. بەڵێ وا دەی دیارە. سپاس بۆ تۆش کاک ستار. ئەمڕۆ پێمان خۆشە بە سەرەتای گفتوگۆکەمان لەوە دەست پێ بکەین چۆنێتی ژیان کردن بە هیواوە، چۆن ئێمە بتوانین لەگەڵ هەموو بارودۆخەکانا هیوایەک و ئومێدێکمان هەبێ؟ بەڵێ سەرەتا سوپاس بۆ ئێوەی بەڕێز و سوپاس بۆ بینەرانیش. ڕاستی هیواکردن لە خۆیدا ئەگەر ژیان هیوای تێدا نەبێ واتە چەقبەستوویی، چەقبەستووییش واتە کۆتایی هاتن. مرۆڤ تەنها ئەوکاتانە زەرورە یان دەبێت یان ناچارە بێ هیوا بێت کە مردن. لە پاش مردن، پێش مردن کۆمەڵە شتێکە کە تۆ پێویستە کردبت، واتە دوای مردنیش دەکرێت ئەو شتانە با بڵێین کۆیان بکەیتەوە بۆ ئەوەی زەخیرەکت بۆ لە داهاتوو وەکو دەوترێ پێدامین کردبێت تاوەکو لە داهاتوو ئومێدێکت هەبێتن. ئەگینا تا لە ژیاندای ئەگەر هیوات نەبێت واتە تۆ مردووی، واتە ژیانی بێ هیوایی واتە ژیانی مردن. بەڵێ. بەڵێ کاک ستار ئێمە هەمیشە باسی ئەوە ئەکەین کە چۆن بتوانین بە هیواوە ژیان بەڕێ بکەین بەڵام ئەوشی کە گرنگە لەوانەیە زۆر کات بارودۆخەکە بۆ نمونە ژینگەی شوێنەکەی کە تیایا ئەژیت کارت لێ بکات کە وەکو ئەوەی نەتوانی بەیانیەک هەستیت بە ئومێدەوە بچیتە سەر کارەکەت یاخو هیوایەکت هەبێ کە پلان بۆ کارەکانت دابنێی هەمیشە بیر لەوە ئەکەیتەوە کە چی ڕووئەیا ئایا چۆن بتوانین ئێمە کە هەستاین ئەگەر هەر بارودۆخێک بوو ئێمە ڕووبەڕووی ئەو کێشانە بینەوە بەتایبەتی لەم بارودۆخەی ئێستایا کە بینین ڤایرۆسەکە زیاتر تەشەنەی کردووە لەوانەیە هاوڵاتیان بەرەو قەلەق بوونێکی زیاتر ڕۆشتبێتن باری دەروونیان ناجێگیر بێت وە زۆر کات ئەمە لە خێزانێکا گەر کەسێک تووشی ڤایرۆسەکە بووە لەوانە خێزانەکە هەمووی سەرقاڵ بن پێوەی بەڵام ئەگەر تۆ هیوایەکت هەبێت ئەتوانی وزەیەکی باشیش بە بەرامبەرەکەت بەخشی ئەگەر تووشی ڤایرۆسەکەش بووبێ ئەمە لە ڕووی دەروونیەوە ئێمە چۆن بتوانین کاری لەسەر بکەین؟ بەڵێ کاکە سەرکۆ. بەڵێ. بزانە ژینگە، ژینگەی کۆمەڵایەتی، با بڵێین هەمیشە هیوا دابەش دەبێتە سەر دوو کۆڵگە، کۆڕەگەی سەرەکی. کۆڕەگەیەکیان پەیوەندیدارە بە خودی خۆت، واتە کەسەکە خۆی، واتە با بڵێین ستار یان سەرکۆ یان هەر کەسێکی دیکە. بەشێکی دیکەشیان پەیوەندیدارە بە ژینگەی کۆمەڵایەتی. ژینگەی کۆمەڵایەتی کاریگەری ڕاستەقینەی هەیە بەسەر ئێمە، بەتایبەتی بۆ کەسانێک کە متمانەیان بە خۆیان لاواز بێتن. دەزانی یەکێک لە خاڵە زۆر گرنگەکان کە پێویستە لە کەسانی خاوەن هیوا یان ئەوانەی کە هیوایەکیان بە ژیان هەیە هەمیشە ڕەشبینینە و گەشبینن کاریزمایە. بوونی کاریزما زۆر زۆر گرنگە واتە تۆ ئەگەر متمانەت بە خۆت هەبوو واتە متمانەت بە هێز و توانای ئەو ژینگەیە هەبێ کە لە لە بەرامبەرت یان لە دەوروبەرتدا دەژی دەبێت تۆ هەمیشە بیر لەوە بکەیتەوە کە بەرەو سەرکەوتن دەچی. ڕاستە ئێستا دۆخێکی تایبەت هەیە دۆخێکە دەیان دۆخی لەو جۆرە تێپەڕێنراوە بەڵام ئەگەر ئێمە با پرسیار لە خۆمان بکەین لەو کاتە ئەگەر ئێمە تەسلیم بووین خۆمان دایە دەست ئەو ڕۆژە ڕەشەی کە ئێستا با بڵێین بەهۆی پەتای کۆرۆناوە تێکەوتین ئایا چارەسەر چییە؟ مرۆڤی گەشبین یان ئەوانەی کە هیوایان بە ژیان هەیە هەمیشە لە بری ئەوەی بیر لە خودی کێشەکان بکەنەوە دێن بیر لە خودی چارەسەرکردن دەکەنەوە چارەسەرکردن چییە وەکو جەنابیش فەرمووت هەمیشە ئێمە هیوامان هەبێت کاتێک کە تۆ هیوات هەبوو هەمیشە لەگەڵ ئەوەدا دەبیت کە بەرەو نوێبوونەوە بچیت. بۆ ئەوەی کە ئەتوش هیوات هەبێتن و ئەو هیوایە کە هەیتە لە دەستی نەدەی، دەبێ ئامانجێک لە ژیان دیاری بکەیت. ئامانجەکە گریمان کەسێک دەیەوێتن بێتە یەکێک لە ئەستێرەکانی وەرزش. بۆ ئەوەیان دەبێ چی بکاتن؟ دەبێ کاری بۆ بکاتن. بۆ ئەوەی تۆ لەو حاڵەتە هیوا لە دەست نەدەی کارکردن کارکردن چۆن تۆ یەکێک لە خەسڵەت و تایبەتمەندیەکانی کەسانی کە هیوایان بە ژیانە هەمیشە بەرەو سەرکەوتن دەچن ئەوەیە تۆ ئامانجێکت هەبێت لە ژیان دوو کار بکەیت بۆ ئەوەی کە بەردەوام لەگەڵ کەسانی گەشبیندا ژیان بکەیت و لەگەڵ کەسانی گەشبیندا ئاڵوگۆڕی بیر و بۆچوون بکەیت سێ دوورکەوتنەوە لە بیرکردنەوەی negative واتە بیرکردنەوەی خراپ چوارەهەم هەمیشە گۆڕانکاری لە ستایلی ژیانتدا بکە، گریمان تۆ ڕۆژانە دەچی وەرزش دەکەی، ئەمڕۆکە هەوڵدە ڕەفیقێکیش کاریگەری بخەیە سەرت و کاریگەری بخەیە سەر ڕەفیقەکەت و بچی وەرزش بکەی، ئەو وەرزش کردنە وا دەکات تۆ چاو لێکە، خاڵێکی دیکەشیان ئەوەیە بەیانیان زوو لە خەو هەڵسان، ئەگەر تۆ بەیانیان زوو لە خەو هەستایت و شەوانیش زوو خەوتی لە ڕووی جەستەیی و لە ڕووی دەروونیەوە تۆ کەسێکی با بڵێین تۆزێک ئارام و ئاسوودەتر پێ دەبەخشێت لەوەی کەسێک هەمیشە سترێسی لەسەرە. واتە دوورکەوتنەوە لە سترێس هۆکارێکە بۆ ئەوەی کە تۆ هەمیشە هیوات هەبیت و هەمیشە بەرەو ئەوە بچیت کە شتێکی باشتر لە دوێنێکە پەیڕەو دەکەیت. خاڵێکی دیکەش دەمەوێت focus ی بخەمە سەر ئەوەیە تۆ هەمیشە لە بیری ئەوە دابە کە ناشێ و ناکرێتن ئاسایی نییە ئاسایی نییە کە ئەتۆ ئەمڕۆ وەکو دوێنێکە بەڕێ بکەی تەنانەت ئەگەر بە گۆڕینی سەردانیکردنی کەسێکیش بێتن. خاڵێکی دیکەش بۆ ئەوەی تۆ بە هیواوە بژی، بۆ ئەوەی تۆ هەمیشە ئاسوودەش بی، زەروورە وا بە خۆت بڵێیت، بڵێ ژیان بریتی بووە لە دروستبوون و لە ژیان و لە کۆتایی هاتن. ئێستا ئێمە دروست بووینە، ژیانیش دەکەین، داهاتوویەکمان لە پێشە کە حەتمییە ئەو داهاتووە بۆ هەموو کەسێکی وەکوو یەکە، هەموو کەسێک لە ژیاندا دەبێ کۆتایی پێ بێتن، وەک ئەوەی کە هەموو شارستانیش لە کۆتاییدا کۆتایی پێ بێ. کاتێک کە تۆ لەو خاڵەیا بیرت کردەوە دێی سەیری ژیان دەکەی دەبێ بە خۆت بڵێی بڵێ ژیان تەنها یەک قۆناغە من وەکو خۆم وەکو ستار وەکو سەرکۆ وەکو فڵان یەک جار لە ژیان دروست کراوین ئەو ژیانە دەرفەتێکە چانسێکە بۆ ئێمە بۆچی ئێمە نەین لە شێوە یاسایەکەی لە شێوە شەرعیەکەی ژیانمان نەگوزەرێنین بەو مەرجەی کە زەرور زیان بە هیچ کەسانی دەوروبەرمان نەگەیەنین بەڵام لێرەدا دەبێت تۆ بیر لەوە بکەیتەوە هەمیشە بیر لەوە بکەوە کە ناشێ و ناکرێت لە ژیانی ئەمڕۆماندا تۆ خۆت بکەیتە شەمع و دەوروبەرەکەت ڕووناکەیتەوە بەڵام بۆ خۆشت بسوتێی نا دەبێت تۆ باڵانسێک لەو کاتە ڕابگری واتە تۆ دەبێتن بەو هیوایەوە بژی کە لە ناخ خۆتدا هەیە تۆ ئەگەر بوونی تۆ دەبی هەست پێ بکەی کە بوونی تۆ زۆر زەرورە بوونی تۆ ئێستا کە گریمان ئەگەر لەو بەرنامەیە تۆ ئەوڕۆ نەهاتبوویتە نەخازەڵا بە هەر هۆکارێک بوایە شوێنت دیار دەبوو واتە تۆ بەهایەکت هەیە کاتێک کە تۆ هەستت کرد وەکو مرۆڤ بەهات هەیە لە ژیاندا ئەوە مانای هیوات هەیە ئەو هیوایەش دەبێت تۆ بیکەیە کەرەستە، بیکەیە وەسیلەیەک بۆ ئەوەی بتوانیت لە داهاتوو ئامانجەکانی خۆتی پێ بەدی بێنیتین. خاڵێکی دیکەش کە دەمەوێت لە پاڵ خاڵەکانی دیکە باسی بکەم ئەوەیە، تۆ لە ژیاندا ناکرێتن هاوڕێتی ژینگەیەک بکەیت کە ژینگەکە خراپ بێت. تۆ لە ژینگەکەدا وەک چینیەکانیش دەڵێن، دەڵێن ئەگەر هەموو تاریکی دنیای داپۆشت تۆ دەتوانی چرایەک بۆ خۆت دابگیرسێنی. هەمیشە تۆ بە هیواوە بژی. نەکەویتە ژێر کاریگەری و ڕکێفی ئەو ژینگە خراپەی کە تێیدا دەژین. چونکە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ ژینگە کاریگەریەکی زۆر زۆر خراپی هەیە. چاو لێکە تۆ دەچیتە فەرمانگەکەی خۆت ئەگەر پێنج کەس لە فەرمانگەکەت پێت دەڵێن ماشاءاللە ئەمڕۆ زۆر قۆزی و زۆر جوان دەرچوویتە و زۆر کەشخە دەرچوویتە ئەگەر دوو کەسیش بە تۆی گوت وەڵاهی ئەوە چی ئەو جلوبەرگە لەبەرتە تۆ چاو لێکە ئەو دوو کەسەی دوایی کاریگەریان یەکسەر بەسەر تۆ دیار دەبێتن. تۆ قسەی پێنج کەسەکەت بەلاوە گرنگ نەبوو بەڵام ئەم دوو کەسە کاریگەریان دێ بەسەرتەوە واتە زەرورە بۆ ئەوەی تۆ هیوات هەبێ لە ژیاندا هەمیشە گەشبین بە نەکەویتە ژێر ڕکێف و کاریگەری قسەی کەسانی بەد قسەی کەسانی خراپ بە دەوروبەرتەوە تۆ دەبی کاریزمات هەبی و کەسایەتی خۆت فەرز کەی بەسەرواندا واتە کاریگەریت هەی بەسەریاندا. زۆر باشە جا کاک ستار ئێمە زۆر جار ئەم بابەتی گەشبینیە ئەگەر لە کەسەکانا هەستی پێکەین بەتایبەت لەو دۆخانەی کە نەخوازراو و ناخۆشە زۆر جار ئەم بابەتە لەلایەن کۆمەڵگاوە ئاڕاستە نەکرێت ئەڵێ بەخوا تۆ زۆر دڵت خۆشە ئەڵێی لەم هەسارەیا نیت ئەڵێی لەم مەملەکەتەیا ناژیت و کۆمەڵێک دەستەواژەی لەم جۆرەیان ئاڕاستە ئەکرێ جا لە کەشێکی لەم جۆرە تۆ چۆن ئەو ورە و ئەو متمانە بەخۆیەت بتوانیت هێشتا بیپارێزی چونکە ئێمە ئەبینین بەداخەوە زۆربەی کەسەکان بەم شێوازە نەرێنیە بیر ئەکەنەوە. بەڵێ بەڵێ دەست خۆش جا جا توێژینەوەش کراوە دەڵێتن مرۆڤەکان ڕۆژانە لە سەدی هەشتا بۆ سەتا زیاتر لە نەوەدیش بیرکردنەوەکی نێگەتیڤانەیان هەیە بۆیە ئاگالی بی کەسانێک کە هیوایان هەیە بە ژیان کەسانێک کە گەشبین ئەوانە نوخبەیەکن ئەوانە کەسانی ئاسایی نینە بۆیە تۆ ئەگەر بتەوێتن کەسێکی ئاسایی نەبی واتە کەسێکی گەشبین بی کەسێکی هەمیشە هیوات هەبی دەبێتن بیر لەو زۆرینەی کۆمەڵگا نەکەوی ڕاستە وەک هەموومان دەکەوینە ژێر کاریگەری دەزانی شتێکیش هەیە لە ژیاندا چۆن مرۆڤ لە مانگێکدا چەند کەڕەتێک. هۆرمۆنەکانی جەستەی دەگۆڕێت، لەوەش دەبی دڵنیا بین کە گەشبینی و ڕەشبینیش ڕێژەییە، ڕەگە لە کەسێکدا هەردووکی وجودی هەبێ، ڕەگە لە کەسێکدا باڵانسی گەشبینی زیاترە وەک لە باڵانسی ڕەشبینی یان لە کاتێک بۆ کاتێکی دیکە، بەڵام لە کۆتاییدا دەبێ ئێمە بگەڕێن سەر ئەوەی پەروەردەی خێزان، پەروەردەی خێزان زۆر زۆر گرنگە، بەڵێ. پەروەردەی قوتابخانەکان، پەروەردەی خوێندنگەکان زۆر زۆر گرنگە بۆ ئەوەی ئێمە نەوەیەک فێر بکەین کە گەشبین بیتن. دەزانی گەشبین بوون لە کۆمەڵگای کوردستانی قوڕسە، بۆچ قوڕسە؟ چونکە ئێمە کۆمەڵگایەکی مەحزونین، ئێمە کۆمەڵگایەکی مێژوومان هەمیشە مێژووێکی ناخۆش و ڕاکردن و جۆرێک لە ناسەقامگیری بەردەوامی تێدا هەبووە. ئەوە وا دەکات کەسایەتیەک بێتە ئاراوە یان کەسێکی دەروون بێتە ئاراوە بەڵێ. کە گەشبینی تێدا ڕێژەیی بی، واتە کەسێک بیتن ڕێژەی گەشبینی زۆر لاواز بیتن. بۆیە پەروەردەی خوێندنگە و قوتابخانەکان کاریگەری زۆریان هەیە، پەروەردەی خێزان دەوری زۆری هەیە. تۆ لە ماڵەوەدا ئەگەر منداڵەکەت یان کەسێکت شتێکی شکاند تۆ پێی بڵێ وێرانت کرد و کۆتایی پێ هێنا، بەڵێ. ئەمە ڕەنگە ئەو منداڵەش بیر لەوە دەکاتەوە کە شتێکی خراپی کردووە و ڕەشبین دەبی بەرامبەر بە چاککردنەوەی. نا، زۆر تۆ باشە هەمیشە کاک بیر لە ستار. چارەسەر بکەوە. زۆر باشە کەواتە با ئێمە باسێکی ئەوە بکەین ئەی ئەو کەسانەی کە بە شێوەیەک، بە هیوایەکەوە، بە ئومێدێکەوە ژیان بەڕێیەکەن، هەمیشە ورەیەکی بەرزیان هەیە، چۆن ئەو کەسانە بتوانن هاوکاری کەسانی بەرامبەریان بن ئەگەر نەتوانن ئەوان بەسەر بارودۆخی دەروونی خۆیانا زاڵ بن؟ چۆن ئەتوانن بۆ نموونە ئەگەر ئەوان زۆر جار بارودۆخیان قەلەقی پێوە دیار بوو بێی تۆ قسەی بە گەشبینی لەگەڵ بکەی بۆی بە شێوەیەکی باش ئەم کەسەش بێتەوە سەر ڕێگای ئاسایی ژیانی خۆی؟ دەست خۆش بی کاک سەرکۆ شتێکی باشت بەبیر هێنامەوە تۆ بۆ ئەوەی ئاسوودە بی بۆ ئەوەی هیوا هیوات هەبیتن لە ژیاندا دەبی هیواش ببەخشیەوە بەڵێ. بۆ نمونە ئێستا کەسانێک نەخۆشخانەی هیوایان لە سلێمانی دروست کردوە ناویشیان ناوە هیوا بۆچی یانی ژیاندنەوەی هیوا لەلایەن کەسانێک کە جۆرێک لە جۆرەکان ڕەشبینیان بەسەردا زاڵ بووە ئەلێرەدا دروستکردنی ئەو کەسایەتیە لە خۆت وەک وتم نوخبەیە واتە دەستەبژێرێکن ئاسان نیە تۆ دەبێ هێز و ئیرادەیەکی زۆرت هەبیتن بۆ ئەوەی بتوانی کاریگەری بەسەر ئەوانی دیکەدا هەبی ئێستا بۆ نمونە بەرنامەکەی جەنابت کاریگەری بەسەر دەیان خەڵکەوە هەیە زەرورە ئەو کاریگەری خۆش لە دەرەوەدا هەمان شت پیادە بکەی بەڵێ. ئەلێرە کاتێک کە ئەتوو هاوکاری خەڵکان کرد جۆرێک لە ئاسوودەیی بەدی دەکەی بەڵام تۆ شێرکردنی هیوا و ئاواتەکانی خۆت بەندە بە چەند شتێکەوە، یەکەم بەندە بە خۆت، دوو بەندە بەو کەسەی بەرامبەرت، ئایا ئەو کەسەی بەرامبەر تۆ، هاوڕێکەت، کوڕە یان کچە یان هەر کەسێکی دیکەیە، ئایا ئامادەیە قسەکانی تۆ وەرگرێت؟ خۆ ئەگەر جارێک و دوان و سیان ئامادە نەبوو قسەکانی تۆ وەرگرێت و گوێی بۆ نەگرتی و ئەو هەمیشە بۆچوونێکی نێگەتیڤی هەبوو، دەبێت تۆ پەیتا پەیتا با بڵێین بە خۆتدا بچیت و لێی دوورکەویتەوە، چونکە زەروور نییە تۆ هەموو تاقەی خۆت، هەموو وزەی خۆت، بەڵێ. هەموو ئینێرجی خۆت لەگەڵ ئەو کەسە سەرف بکەیت و خەرجی بکەیت، بەڵام لە کۆتاییدا ئەو بیر و بۆچوونە نێگەتیڤەکەی سوور بێت. ئێ تۆ دەبێتن سوور بی لەسەر بیر و بۆچوونە گەشبینەکەی خۆت بە هیوا بڕوانیتە ژیان. بەڵێ. ئەگەر زانیتی چارەسەرێکت لەگەڵ ئەو پێ ناکرێ، زەروورە لە کۆتاییدا کۆمەڵێک ڕێنمایی بکەی، ئەگەر هاتە ژێر بار باشە، ئەگەر نەهاتە ژێر بار ناکرێت تۆ هەر بکەویتە ژێر کاریگەری ئەو و بچیتە دوای ئەو. چونکە بەڵێ. ئەگەر لێی بیتن هەمیشە مرۆڤەکان زۆرینەیان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هێندە کاریگەری بیروبۆچوونی خراپیان بەسەرەوە دیارە، هێندە کاریگەری بیروبۆچوونی باشیان بەسەرەوە دیار نابێتن. چونکە ئێمە ئیتیجاهەکانمان زۆربەی کات کە لەگەڵ کەسێک با دادەنیشی باسی یەکێک دەکرێتن یەکسەر تۆ دێی خاڵە خراپەکانی باس دەکەی نایە لە خاڵە باشەکانی دەست ڕاست. بکەی بۆیە زەرورە تۆ ئەوانەی کە لە دەوروبەریشتان کەسانێک بن گەشبین بن چونکە لە ژێ- لە ژیانی لە فیزیا یاسایەکمان هەیە بەڵێ. فیزیا دەڵێتن کار و کاردانەوە کار و کاردانەوە لە جیهانی گەشەپێدانی مرۆیی پێ دەڵێتن لە دەروونناسی پێ دەڵێن پەرچەکردار یان با بڵێن پێ دەڵێن reaction تۆ تۆ تۆپێک لە دیوار بدە ئەو تۆپەت بۆ دێتەوە ناشێت تۆ پرتەقاڵ بچێنی بەیانی بێ بڵێ گەنم دروێنە دەکەم نا تۆ ئەگەر هیوات بەخشیەوە بە خۆت ڕۆژێک دووسێ ئەوەشیان پێویستی بە کۆمەڵێک ڕاهێنانی دەروونیش هەیە. زۆر زۆر سپاست دەکەین ئەوەی کە ئەمڕۆ بەیانی لە هەولێری ئازیزەوە لەگەڵمانا بووی.